خوای بەخشندەی میهرەبان. هاتنی من بۆ ناوچەی خەلیفان تایبەت بە بۆنەی مانگی پیرۆزی ڕەمەزانەوە بوو بۆ پێشکەشکردنی بابەتێکی ئیمانیم و ئەو برایانە دوو پرۆژیان هەبوو، پرۆژەی یەکەمیان ئەنجامدانی ئەو کۆڕە بوو بۆ بەندە و دووەمیان خەڵاتی ڕێزلێنان بوو بۆ ئەو خوشکە ماندوونناسانەی کە شان بەشانی برایان خەریکی دەعو و بانگەوازن. من لێرەمەوە دەستخۆشی لەو برا بەڕێزە ماندوونناسانە بکەم کە بە هەستی بەرپرسیارانەوە دەڕواننە قەزیەی ژن و قەزیەی ئافرەتان، شان بە شانی خوشکان خۆنەویستانە هاوکاریانن، بەڕاستیەوە جێگەی دڵخۆشیە زۆر بۆ ئێمە مایەی سەربەرزی و سەربڵندیە کە ئەم برا بەڕێزانە هەستاون بە ئەنجامدانی ئاوا پڕۆژەیە کە خەڵاتی ڕێزلێنان ببەخشنە ئەو خوشکانەی کە لە کاری دعا و بانگەوازدا لەگەڵ برایان هاوکارن، بەڕاستی ئەوە جێگەی فەخرە و جێگەی دەستخۆشیە. ئەمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی بە پێویستمان زانی بە هاتنەوەی جێژنی ڕەمەزانی پیرۆزەوە خوشکانمان دایکانمان خەڵات کەین دڵخۆشیان کەین و لێرەوە دەستخۆشی لەو خوشک و برانە هەن کە هاوکارمان بووینە، دەستخۆشی لەو خێرخوازانەکەین کە هاوکارمان بووینە لە پرۆژەکانمان. خوای گەورە پاداشتیان داتەوە و سەرکەوتویان کە ئینشاءاللە. خوشکان دەستخۆشیەکەین لە ئەنجومەنی برایان کە گرنگێکی زۆر بە کاری خوشکانەدەن، ساڵانە پرۆژیان هەیە لۆ خوشکان دابشکردنی خەڵات وە لە زۆر ڕووی دیکەوە. ئمە دەستخۆشیان لەکەین، هیوای بەردەوامیان لەوە خوازین. زۆر پێ دڵخۆشم وەڵا پەو کۆبوونەوەی، زۆر دڵخۆشم وەڵا، ئەندە پێ خۆشم پەو کۆبوونەوەی. حەزەکەم وەڵا ساڵی 110 کۆبوونەوە دابێت لێرانی بینی ناوی ئەرێ. دەستخۆشی لە ئەنجومەنی خەلیفان ئەکەین کە هەستە بە دابەشکردنی دیاری جەژن بەسەر خوشکانی و ئەمەش پرۆژەیەکی ساڵانەیتی و هیوادارین ئەم پرۆژە گەورەتر بێت و بتوان لە هەموو ناوچەکانی کوردستان ئەم پرۆژانە ئەنجام بدەن، چونکە بەڕاستی جێگای دڵخۆشی خەڵکی کوردستانە و هاندانی دەزگای خێرخوازیەکانە بۆ ئەوەی بتوان هاوکاری خەڵکی بکەن.